با بزانین سەرەتا بە کێ ئەوترێ صحابی. الصحابي هو من لقي النبي صلى الله عليه وسلم بعد نبوته مؤمنا به ومات على الإسلام. بەو کەسە ئەوترێ صحابە کە لقي النبي صلى الله عليه وسلم، ئەم کەسە بگا بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، لە پاشاندا گەیشت پێی، ئیمانی پێی هاورد، مسلمان بوو و لەسەر ئەوەش بەردەوام بوو، ئیستیقامەی هەبووە تاکو ئەو ڕۆژەی کە وەفاتی کرد. ئەو کەسە صەحابەیە. زانایانە فەرموون ويدخل في ذلك من روى عن النبي صلى الله عليه وسلم، ئەوەی کەوا ڕیوایەتی کردووە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، فەرموودەی گێڕاوەتەوە و ئەوەشی کەوا نەیگێڕاوەتەوە هەر صەحابەیە، مادەم ئیمانی پێی هاوردووە، پێغەمبەری خوای بینیە صلی الله عليه وسلم، بەردەوام بووە، ئیستیقامەی هەبووە هەتاکو ڕۆژەی وەفاتی کردووە، ئەو کەسە صەحابەیە. و ئەو کەسەی کەوا غەزای کردووە لەگەڵ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، ئەوەی کەوا غەزای نەکردووە ئەوەشیان هەر صەحابەیە. کۆمەڵە خەڵکانێک هەبوون مستەضعەف بوون، لە ئافرەتان، لە پیاوان، لە پەککەوتۆکان، نەچوون بۆ جەنگ، ئەوانش صەحابەن. کەواتە شملی گەورە و بچووک و ژن و پیاوەکات، ئەوەی کە گەیشت بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و ئیمانی بە پێغەمبەری خوا هاورد علیه الصلاة والسلام، پێغەمبەری خوای بینی بێ صلی الله علیه وسلم، یان ئەم پێغەمبەری خوای نەبینیوە بەڵام پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئەوی بینیوە. هەندێکە بۆ لە صەحابە نابینا بوون، ئیمانیان بە پێغەمبەری خوا هاورد صلی الله علیه وسلم، بەڵام پێغەمبەری خۆیان نەبینی.